إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله يا ايها الذين امنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون يا ايها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحده وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله ان الله كان عليكم رقيبا يا ايها الذين امنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم اعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن أصدق الحديث كلام الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد برا بەڕێزەکانم لە خوتبەی ڕابردوودا باسی هەندێ جەهەنممان کرد و خواردنیان و لیباسیان و شوێن و ڕێگایان خوای پەروەردگار بمان پارێزێ لە ئاگری جەهەنەم بەڵام ئینشاءاللە ئێستاکە کورتە باسێک لە باسی ئەو بەهەشتە لە باسی جەنەت کە لە ساحەی مەحشەردا باسمان کرد براکانم کە خوای پەروەردگار دێت مەلائیکەکانی خوای پەروەردگار هان لەگەڵیا و تێن بۆ ساحەی مەحشەر ئەڵەوێ ئەلەوێدا فەسڵ بکەن لەوێدا محاسبەی خەڵکی بکا خوای پەروەردگار لە پاشاندا ئەبنە دوو کۆمەڵەوە فەریق فی الجنە و فەریق فی السعیر ئەوە کۆمەڵێ زۆر ئەچن بەرەو جەهەنەم بەڵام کۆمەڵێکی زۆرش بەرەو بەهەشت ئەچنە بەر دەرگای بەهەشت ئەو کۆمەڵە کەسە زۆر لە بەر دەرگای بەهەشتە ئەوەستن ئەچنە لای ئادەم مسلمانەکان کە بەهەشتین ئەچنە لای ئادەم سەلامی خوا لە ئادەم بێت ئەڵێن ئەی ئادەم ئەوە بۆ تکامان بۆ ناکەی لای خوای پەروەردگار بەشکم قاپی بەهەشتمان لێ بکەنەوە بچنە ژوورەوە ئادەمش لە وەڵامدا ئەفەرمێ سەلامی خوای لەسەر بێت وهل أخرجكم وهل أخرجكم من الجنة إلا خطيئة أبيكم لست بصاحب ذلك من چۆن تکا بکەم لە لای خوای پەروەردگار هەر من نەبووم لە بەهەشتا بەهۆی تاوانێکەوە دەرکرام لە بەهەشتا چۆن بڕۆم بلێم قابی بەهەشت بکەنەوە لێیان ئەچنە لای ئیبراهیم ئەچنە لای موسا و ئەچنە لای عیسا ئەڵێن ئێمە ناتوانین ئیلا بچن بۆ لای محەممەد صلی الله عليه وسلم ئەچنە لای پێغەمبەر صلی الله عليه وسلم شەفاعەت ئەکا لە لای خوای پەروەردگار خوای پەروەردگار ئەفەرمێت سەرت بەرز کەرەوە شەفاعەت بکە و شەفاعەتەکەت قەبوڵە داوای چی ئەکەی ئەدرێ پێت ئەڵێ یا ڕەبی خودایە قاپی بەهەشت پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بەرەو بەهەشت ئەکەوێتە ڕێ و لە قاپی بەهەشت ئەدا قاپی بەهەشتش براکانم هەر لە بین چوارچێوەیەکی چل ساڵ ماینێک غار بکا ئەم سەر و ئەو سەری قاپیە بەهەشت نابڕن کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەفەرمێت 70,000 کەس لە ئومەتەکەی من دەست یەکتریان گردووە یەکەمیان پێش ئاخیریان ناکەوێ و ئاخیریان پێش یەکەمیان ناکەوێ هەر هەمویان پێکەوە ئەچنە ژوورەوە. ئەڵەوێ ئەدرێ لە قاپی ئەفەرمێت ئاتی باب الجنة فأستفتح فيقول الخازن من فأقول محمد فيقول بك أمرت أن لا أفتح لأحد قبلك ئەفەرمێت ئەوە کێ ئەدا لە قاپی خازن ئەفەرمێت پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەفەرمێت محەممەدم ئەفەرمێت منش ئەمرم پێکراوە بۆ کەس نەیکەمەوە ئیلا بۆ محەممەد نەبێت ئەفەرمێت یەکەم کەسم من ئەچمە ناو بەهەشتەوە ئەلەوەیە ئەبوو بەکری صدیق ئەفەرمێت ئەی پێغەمبەری خوا چەند خۆش بووە کە کاتێ جیبریل پێتەلێ ئەوە بەهەشتە لەگەڵ تا بوومایە ئەفەرمێت ئەی ئەبوو بەکر تۆ یەکەم کەسی لە ئومەتی من ئەچیت بەدوای من ئەچیتە بەهەشتەوە بۆیە ئەفەرمێت أنتم الآخرون الأولون يوم القيامة ئێوە ئاخیر ئومەتن ئەی ئومەتی محەممەد صلی الله علیه وسلم بەڵام یەکەم ئومەتن حەشرەکرێن لە قیامەتا و بەرەو بەهەشت ئەڕۆن ئەو بەهەشتەی کە خوای پەروەردگار بانگەوازیمان لێ ئەکا لە قورئانە لە قورئانی پیرۆزدا والله يدعو إلى دار السلام ويهدي من يشاء إلى صراط مستقيم پەروەردگار بانگەوازی عەبدەکانی خۆی ئەکا بۆ شوێنێک کە داری سەلامە کە جێی ئاشتیە کە جێی ئارامیە و ئەو ئەو دار و سەلامە ئەو بەهەشتە براکانم باش بزانین خوای پەروەردگار پێغەمبەرانی بۆ ئەوە نارد کە خەڵکی بانگەواز بکەن بۆ ئەو بەهەشتە خەڵکی ئاگدار بکەنەوە لە جەهەنەم خۆتان بپارێزن خوای پەروەردگار قورئانی پیرۆزی داگرت بۆ ئەوەی بانگەوازیمان بکا بۆ ئەو بەهەشتە بۆیە شەوێکیان پێغەمبەر صلی الله علیه وسلم ئەفەرمێت خەوتوو بووم لە خەوما دوو کەس هاتە لام یەکێکیان جیبرائیل بوو ئەوی تریان میکائیل بوو جیبرائیل لە لای سەرم دانیشت میکائیل لە لای پام دانیشت پێمیان وت نمونەی تۆ ئەی محەممەد صلی الله عليه وسلم لەگەڵ نمونەی ئومەتەکەتا وەکو مەلیکێک وان مەلیکەکە خانگێکی هەبێت لەناو ئەو خانگەدا دارێک دروست بکە یعنی غرفەیەکی زۆر گەورە دروست بکە ئەو مەلیکە غرفەیەکی زۆر گەورە دروست بکە لە پاشاندا خواردنێک گەلێ گەلێ خۆش بکە لەناو ئەو غرفەدا لە پاشاندا زەلامێک بنێرێ پیاوێک بنێرێ ڕەسوولێک بنێرێ بلێ بڕۆ خەڵکی بانکە با بێن لەم خواردنە بخۆن ئەفەرمێت ئەوەی بانگی ئەو کابرایە بکاتەوە تێتە ناو دارەکەەوە تێتە ناو غرفەکەەوە تێتە ناو ئەو شوێنە کە خواردنەکەی لێ و لێ ئەخوا بەڵام ئەوەی جوابی نەداتەوە لێی ناخوا ئەفەرمێت تۆش ئەی محەممەد صلی الله علیه وسلم مەلیکەکە خوای پەروەردگارە دارەکە ئیسلامە هەر کەسێ ئیسلامی گەرەکە تێتە ناو دارەکەوە و بەیتەکەش بەهەشتە غرفەکە بەهەشتی خوای پەروەردگارە و خواردنەکانی ناوی خواردنەکان ناوی بەهەشتە ڕەسولەکەش تۆی ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم هەر کەسێ جوابت بداتەوە تێتە ناو ئیسلامەوە تێتە ناو بەهەشتەوە لە بەربوومی بەهەشتە خوا ئەوەی جوابت نەداتەوە بەرەو جەهەنم ئەڕوا بۆیە ئەفەرمێت كل أمتي يدخلون الجنة إلا من أبى هەموو ئومەتەکەم ئەچنە بەهەشتەوە ئیلا ئەو کەسەی کە خۆی نەیگەرەک بێت بەهەشتی نەگەرەک بێت یعنی افترض نەیگەرەک بێت وتیان یا رسول الله ومن یأبا ئەوە کێ هەیە بەهەشتی نەگەرەک بێت قال من أطاعني دخل الجنة ومن عصاني فقد أبى هەر کەسێ بە فەرمانی من بجولێتەوە بە قسەی من بکا ئەوە ئەچێتە بەهەشتەوە و هەر کەسێ مخالفەی قسەی من بکا و جوابی من نەداتەوە ئەوە فقط ئەبا ئەوە بەهەشتی ناگەرەکە و لە ڕیوایەتێکا فەرمێت دەخل النار برا بەڕێزەکانم کاتێ خوای پەروەردگار ئەو بەهەشتەی خەڵق کرد بانگی جیبریلی کرد سەلامی خوا لە جیبریل بێت فەرمووی ئەی جیبریل ناڕۆی سەیرێ بەهەشت بکەی ڕۆی سەیرێ بەهەشتی کرد بەهەشتی بەهەشت واللهی ئەو وەصفە ناکرێت کە خوای پەروەردگار تێیدا ناوە هاتەوە بۆ لای خوای پەروەردگار وتی یا ڕەبی خوایە واللهی ئەوەی بە گوێ بیبیستێت ئیلا هەوڵی بۆ ئەدا و ئەچێ پێوە هەندێ تری پێچوو دەوتی جیبریل ئێستاکە بڕۆ سەیری کە کاتێ ڕۆیم سەیری بەهەشتم کرد جیبریل ئەلێ سەیرەکەم دەوروبەری بەهەشت هەمووی ناخۆشیە، هەمووی زەحمەتیە. هاتمەوە وتم یا ڕەبی خوای پەروەردگار من ئەترسم کەس نەچێ پێوە. ئەفەرمێت کاتی ئاگرم خەڵق کرد وتم جیبریل بڕۆ سەیری ئاگر بکە. کاتێ ئاگرم بینی هاتمەوە وتم یا ڕەبی خوایە ئەوەی بیبیستێت کەس ناچێ پێوە، هەوڵەدا نەچێ پێوە. هەندێ تری پێچوو دەوتی ئێستاکە بڕۆ سەیری بکە. کاتێ سەیرە جەهەنمی کرد دەوروبەرەکەی هەمووی خۆشییە، هەمووی لەزەتە، زینایە، عارەق خواردنە، حەرام خواردنە، دزیکردنە، هەمووی شتی خۆشییە. هاتە وتی یا ڕەبی خوای پەروەردگار ئەترسم کەس نەچێ پێوە، کەس نەبێ نەچێ پێوە ئیلا هەمووی بڕا پێوە. کەواتە حفت الجنة بالمکاره براکانم جەنەت ڕاستی دەوروبەرەکەی ناخۆشیە شەو هەڵەسی دنیا سەرمایە دەست نوێژەگری خۆی لە خۆیا زەحمەتیە بەهەشت ئەوانەی لە ئێمە گەرەکە شەو هەڵەسی شەو نوێژەکەی خۆی لە خۆیان ناخۆشیە گەرەکتە حەرام بخۆی حەرام پارەی زۆرت دەستکەوێ ئەوە مەکە حەرامە بڕۆی زینا بکەی خۆشە نەیکەی حەرامە ئەوە بکەی نەکەی حەرامە نەکەی بەڕاستی بەهەشت دەوروبەرەکەی ناخۆشیە ئەزیەتت ئەدەن جوێنت پێ ئەدەن قسەت لێ وەرناگرن ڕەنگە هەندێک کەس تفت لێ بکا کە وایان لە پێغەمبەری خوا کرد صلی الله علیه وسلم ڕیخۆڵەی حوشتریان کردە باسەریا بەڵام سەبر بگرن وەڵاهی ئەو بەهەشتە دەوروبەرەکەی ئاوا ناخۆشیە بەڵام خۆشی بەرەو جەهەنم تەبا خودا بمان پارێزێ بۆیە برا بەڕێزەکانم ئەو بەهەشتە خۆشە ئەبوو هورەیرە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێت ئەفەرمێت پرسیارم کرد لە پێغەمبەر صلی الله علیه وسلم وتم ئەی پێغەمبەری خوا بەهەشت چۆن چۆنیە فەرمووی لبنة ذهب ولبنة فضة وملاطها المسك وحسباؤها اللؤلؤ والياقوت وترابها الزعفران من يدخلها ينعم ولا يأبس ولا يبأس ويخلد لا يموت لا تبلى ثيابه ولا يفنى شبابه رواه مسلم ئەفەرمێت پێغەمبەر صلی الله عليه وسلم ئەو بەهەشتە ئەوەیە قەسرەکانی بەهەشت بە خشت کراون بە خشت خشتێکی لە ئاڵتونە خشتێکی لە زیوە بەڵام ئەوەی لە بین خشتەکان هەیە وەکو دنیا ئێمە کاتێ بلۆک ئیشەکەین یا تابوک ئیشەکەی ئەبێ لە بینەکەی چەمەنتۆ دابنێی ئەفەرمێت بەڵام بینی لە جیاتی ئەو چەمەنتۆیە میسکە میسک میسکە لە بین ئەو ئاڵتون و ئەو فضەدا و بەردەکانی ناو بەهەشت هەمووی مرواری و یاقوتە و ئەوانەی و خۆڵی ناو بەهەشت هەمووی زەعفەرانە چەنێ دەستی تێ بکەی ئەوەنە بۆ نەداتەوە ئەو بەهەشتە هەر کەسێ بچێ پێوە هەر لە خۆشییا ئەبێت قەت لە سەغڵەتیا نابێت هەتا هەتا تیایا ئەمێنێتەوە نامرێت تیایا بە حەیاتی جلوبەرگیا ناڕزێت و بە حەیاتی پیر نابن لەو بەهەشتەدا هەر بە گەنجی ئەمێننەوە بەڵێ براکانم کاتی ئەچنە بەهەشتەوە خوای پەروەردگار لە ئەسحابی بەهەشتمان بکا ڕووباری گەلێ زۆری تایە بەهەشت ئاوی گەلێ زۆری تیا هەیە ئێمەی مسلمان کاتێ بە ڕۆژووین کاتێ ئێواران پێغەمبەر صلی الله علیه وسلم ئەفەرمێت دوو خۆشی بۆ هەیە ئینسانی مسلمان کاتێ بە ڕۆژووە کاتێکیان ئەو کاتێک کە بانگی مەغریب ئەدا و تۆ ڕۆژەکە دەشکێنی چەند دڵخۆشی بەو ئاوە سەردا بەو شەربەتە خۆشە بەڵام لە بەهەشتا چ ئاوێک هەیە چی کانیاوێک هەیە لە بەهەشتا خوای پەروەردگار ئەفەرمێت لە قورئاندا مثل الجنة التي وعد المتقون شێوەی نایابی بەهەشتی پانوبەرین شێوەی بەهەشت ئەوەیە کە خوای پەروەردگار وەعی داوەتە وەعدی داوەتە ئەو کەسانە کە خۆیان پاراستووە لە حەرام کە متەقین ئەو ئەو کەسانە کە متەقین لە بەهەشتا چیان پێدراوە مثل الجنة التي وعد المتقون فيها أنهار ڕووباری گەلێ زۆری تایە ئەنهار جەمعی نەهرە زۆر کانیاوی زۆر تیا هەیە أنهار من ماء غير آسن ئاوێکە ڕووباری ئاوی تیا هەیە زۆر کە تامی ناگۆڕێ و بۆنی ناگۆڕێت وأنهار من لبن لم يتغير طعمه و ڕووباری تری لە شیرە لە ماستە بە حەیات ناترسێ و بە حەیات تامی ناگۆڕێ خۆ لە گوان حەیوانشەوە دەرناچێت خوای پەروەردگار. خۆی خەڵقی ئەکا ئەبێ چۆنی دروست کا وأنهار من خمر لذة للشاربین و هەندێک ئەنهار هەن لە لە خەمرن بەڵام زۆر بەتام و زۆر خۆشە بۆیە برا بەڕێزەکانم ئەو وأنهار من عسل مصفى وأنهار من عسل مصفى و چەنەها ڕووباری تر هەیە کە لە هەنگوینە هەنگوینەکەش پاڵەوتراوە خۆ لە هەنگەوە دەرناچێت خوای پەروەردگار خۆی خەڵقی ئەکات ئەبێت تام و ڕەنگی ئەو بە ئەو ئەو ڕووبارانە چۆن بێ لەو بەهەشتەدا بۆیە عەبدوڵای کوڕی عەباس ئەفەرمێت لذة وأنهار من لذة للشاربین ئەوەیە کە لە دنیاش خەمر هەیە بەڵام لە خەمری دنیا تووشی سوداعتەکە تووشی سەرخۆشیتەکە ئەتڕشێنێتەوە میزت پێکاتە خۆیە بەڵام لە بەهەشتا ئەوانە نییە وخوای پەروەردگار لە حەدیثی قودسیدا ئەفەرمێت أعددت لعبادي الصالحين ما لا عين رأت ولا أذن سمعت ولا خطر على قلب بشر هەندێ شتم حازر کردووە خوای گەورە ئەفەرمێت بۆ عەبدە ساڵحەکانی خۆم نە چاو بینیەتی نە گۆ بیستیەتی نە خەتەرە هاتەتە دڵ کەسا ئەبو هورەیرە ئەی فەرموو دە بخوێنەوە ئەو ئایەتە اقرأوا إن شئتم فلا تعلم نفس ما أخفي لهم من قرة أعين جزاء بما كانوا يعملون ئەو نەفسە نازانێت خوای پەروەردگار چی بۆ حازر کردووە لە قیامەتا ئیمامی حەسەنی بەسری ئەفەرمێت هؤلاء أخفى قوم أخفى عملهم قومێک بوون کردەوەکانیان بە سڕی ئەکرد خوای پەروەردگار ئەو شتە سڕیانیان ئەداتێ لە قیامەتا با بێین با بزانین پۆشاکیان چۆنە لە بەهەشتا جلوبەرگەکانیان خوای پەروەردگار ئەفەرمێت جنات عدن يدخلونها يحلون فيها من أساور من ذهب ولؤلؤا ولباسهم فيها حرير جنات عدن طبعا جنات عدن براكانم خواي پەروەردگار بە دەستی مبارەکی خۆی خەڵقی کردووە يدخلونها يحلون فيها حلی ئەکرێتە بەریان کە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم لە حدیثدا ئەفەرمێت تبلغ الحلیة من المؤمن حيث يبلغ الوضوء چۆن ئینسانی مسلمان دەستنوێژەگرێ و شوێن دەستنوێژەکانی ئاوها بە ئاڵتون و بە زێڕ و بە شتانە ئەڕازرێتەوە لە بەهەشتا و لیباسیان حەریرە هەورێشمە لە قیامەتا لەبەر ئەوەی لە دنیادا حەرام بووە لێیان بەڵام لە بەهەشتا ئەکرێتە بەریان ئەو کەسانە لیباسیان حەریرە خواردنی ئەهلی بەهەشت براکانم ئەوەیە إن الأبرار يشربون من كأس كان مزاجها كافورا چاکەکاران ئەخۆنەوە لە گڵاسێکدا لە دۆڵکەیەکدا كان مزاجها كافورا سەرچاوەکەی لە کافورەوە تێت عینا یشرب بها عباد اللە لە کانیەکە عەبدەکانی خوای پەروەردگار لێی ئەخۆنەوە یفجرونها تفجیرا لە کوێ گەرەکیان بێت ئەو کانیاوە تێتە بان بۆیان پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە حەدیثێکدا کە لە صحیحی ترغیب و ترهیبدا بە ژمارە 3738 دا ئەفەرمێت إن الرجل من أهل الجنة ليشتهي الشراب من شراب الجنة فيجيء الإبريق فيقع في يده فيشرب ثم يعود إلى مكانه ئینسانی وا هەیە لە بەهەشتا حەزی لە ئاوە حەزی لە خواردنەوەیە ئەفەرمێت ئەو دۆلکە ئاوە تێبۆی و هەر تێبۆی و لەو شوێنەکە گەرەکێتی و تێری لێ ئەخواتەوە و ئەو دۆلکاوە ئەگەڕێتەوە شوێنەکەی خۆی خواردنیان ئەو کانیاوانەیە خوای پەروەردگار بەوێ شادمان بکا بەڵێ براکانم لە بەهەشتا خوای پەروەردگار ئەفەرمێت حور مقصورات فی الخیام ئەو حۆریانەی بەهەشت مقصورات فی الخیام هەمووی خێمە هەڵدراوە لە ناو بەهەشتا مقصورات لە ناو ئەو خێمانە بۆ خۆیان ئەمێننەوە بۆ کێ بۆ پیاوەکانیان کاتێ ئافرەتێکی مسوڵمان ئەزیەتی پیاوەکەی ئەدا لە دنیا حۆریەکان ئەڵێن هەی قاتەلەک اللە ئەوە بۆ ئەزیەتی ئەو مێردەی منە دەم ئەوە موەقەتە لە لای تۆ بۆیە هەموو کەسێ دوو حور العینی بۆ هەیە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەفەرمێت ئەگەر یەکێ لەو حور العینانە بێتە سەر ئەرز بین ئەرز و ئاسمان پڕەکە لە بۆن. بەین ئەرز و ئاسمان پڕەکا لە نور، بەین ئەرز و ئاسمان پڕەکا لە خۆشی، وە ئەفەرمێت لەچکی بان سەریان لە قیامەتا دنیا و هەموو دنیا ئەوەی تایەتی ئەهێنێت، لەچکەکەی بان سەریان ئەو حۆریانە هەموو دنیا و دنیا تێنێت. حور عین ئەو حۆریانە خوای پەروەردگار خەڵقیانی کردووە. لە پاشاندا برا بەڕێزەکانم کە ئەو هەموو خۆشی و نیعمەت و نازە ئەدرێتە بانیان، خوای پەروەردگار ئەفەرمێت ئەی عەبدە ساڵحەکانم شتێکتان پێ نەدەم لەوە چاتر؟ ئەڵێن یا ڕەبی خوایە بۆ هەیە لەوە چاتر؟ تۆ شتێکت داوەتە ئێمە بە کەست نەداوە لە هەموو عالەمە. ئەفەرمێت ئەفەرمێت أحل عليكم رضواني فلا أسخط عليكم بعده أبدا. ئەوە لەوە باشتر ئەوەیە ئەوە ڕەزامونی من بۆ ئێوە حەڵاڵ بوو ئێتر قەت لێتان تووڕە نابم. هەندێ تری پێ ئەچێ خوای پەروەردگار دێت ئەفەرمێ دەی عەبدەکانم لەوە باشترتان بدەمێ. ئەڵێن یا ڕەبی خوایە ئەلم تبیض وجوهنا، دەمچاومانە سپی کردووە، لە ئاگری جەهەنەم ئێمەت پاراستووە، لەم ناز و نیعمەتەین. خوای پەروەردگار ئەفەرمێت شتێ تر ماوە بتاندەمێ گەلێ گەلێ لەوە خۆشترە، ئەوش ئەوەیە فیکشف الحجاب، خوای پەروەردگار ئەو حیجابە لادا، هەموو ئەهلی بەهەشت سەیرەکەن خوای پەروەردگار تێت، هەموویان خوای پەروەردگار ئەبینن. وجوه یومئذ ناظرە، دەمچاوانێک هەن لە قیامەتا پێ ئەکەنن، زۆر دەمچاویان زۆر جوانە، الی ربها ناظرە، سەیری خوای پەروەردگارەکەن. سبحان اللە لەو خۆشیە کە خوای پەروەردگار ببینی، خوای گەورە چەنێ جوان بێت. یا ربی خوای پەروەردگار، یا ربی خوای پەروەردگار بێبەشمان نەکەی لە بینینی خۆت لە قیامەتا، یاڕەبی خوای پەروەردگار بە بەهەشتی پان و بەرینی خۆتمان شاد بکەی، خودایە لە ئاگری جەهەنم بمان پارێزی، آمین آمین والحمد لله رب العالمین وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. بسم الله الرحمن الرحيم. فبه نستعين وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. خۆشەویستانم ئێمە هاین لە ناو مانگی ڕەمەضاندا وا هاین لە کۆتایی مانگی ڕەمەزاندا وا خواحافیزیمان لێ ئەکا وا های ناو دەشەوی ئاخیری ڕەمەضاندا کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کاتێ ئەم دە ڕۆژە بهاتایە شد مئزرە وأيقظ أهله وأحيا ليله. پێغەمبەر صلی اللە علیه وسلم بەنە خوێنی خۆی لێ تون ئەکرد، واتە نەئەچووە دەور خێزانەکانی ئەو دەشەوە و خێزانەکانی هەڵەسان بۆ شەو نوێژ و ئەحیا لەیلە و شەو هەتاوەکو نوێژی بەیانی خەریکی ئەوە بوو شەو نوێژ بکا. بەڵام لەم مانگەدا تەفسیری سوڕەتێکتان بۆ ئەکەین کە ئەلەم دە ڕۆژەیە نازڵ بووە، کە قورئانی پیرۆزدا لەم دە ڕۆژەیە نازڵ بووە، ئەوش سوڕەتی قەدرە. خوای گەورە و میهرەبان لە قورئانا ئەفەرمێت إنا أنزلناه في ليلة القدر. إنا خوای پەروەردگار بە صیغەی جەمع هاوردیەتی، نەیفەرمووە ئەنا، لەبەرئەوەی ئینا بۆ تەعظیمە، خوای پەروەردگار زۆر عەزیمە زۆر. إنا نحن نزلنا الذکر، تەشبیهات نەبێت کاتێ ڕەئیس دەوڵەتێک لە شوێنێکا قسە بکا بۆ خەڵکی ئەڵێ ئێمە وامان کرد ئێمە وامان کرد، ناڵێ من وام کرد. بەڵام خوای پەروەردگار ئەشەد تەعظیما ئەفەرمێت ئینا ئێمە بە سیغەی جەمع یا بۆ تەعظیم یا بۆ سیغەی جەمع ئەوەیە یەفەرمێ یعنی من و دامە جیبریل، جیبریل دایگرت بۆ سەر پێغەمبەر صلی الله علیه وسلم. إنا أنزلناه، أنزلناه ئەوەیە یعنی دامان گردووە. بەڵام لێرە ناو قورئانا نییە، باسی قورئان نییە لێرە کە أنزلناه في ليلة القدر. أنزلناه فعل وفاعل ومفعول به کە ضەمیرەکە ئەگەڕێتەوە بۆ قورئان. لە ئایەتێکی ترا خوای پەروەردگار ئەفەرمێت شهر رمضان الذي أنزل فيه القرآن، مانگی ڕەمەزانە کە قورئانی تیا نازڵ بوو. و ئەمە فائیدەیەکی تری لێ ئەکەین ئینا ئەنزلناه براکانم، فائیدەیەکی عەقیدەیی لێ ئەکەین کە بیر و باوەڕمان وابێت کە خوای پەروەردگار لە سەرووی ئاسمانەکانەوە تا خوای پەروەردگار لەبان حەوتەبەقەی ئاسمانە، لەبان عەرشە. بیروباوەڕمان وا نەبێ خوا لە هەموو شوێنێکە ئەوە کوفرە یا خوا نازانین لە کوێیە بەڵێ بیروباوەڕمان وایە کە خوای پەروەردگار لەبان عەرشە الرحمن على العرش استوى إنا أنزلناه دامان گرت کەواتە خوای پەروەردگار خۆی لە ئاسمانە فی لەیلەتی القدر دامان گرت ئەو قورئانە پیرۆزەمان داگرت لە ئاسمان لە حەوتە بەقەی ئاسمانەوە وەکو عەبدوڵای کوڕی عەباسە فەرمێت بۆ ئاسمانی دنیا ئەنجا ئەلەوێنەوە بە گۆرەی پێویست و بە گۆرەی سەبەب و تەقدیر و ئەو شتانە جبریل سەلامی خوای لەسەر بێ قورئانەکەی داگر بۆ پێغەمبەر صلی الله علیه وسلم ئەمە شتێ ترمان بۆ دەرەکەوێ عەلیمی خوای پەروەردگارمان بۆ دەرەکەوێ کە خوای گەورە و میهرەبان زۆر عەلی پێشەوەی ئەرز و ئاسمان دروست بکە پێشەوەی خوای پەروەردگار پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بنێرێ بە پێغەمبەرایەتی هەموو شتێکی زانیوە چی بەسەر و پێغەمبەرایەتێت چی شتێ حرامە بۆیان خراپە نەیکەن چی شتێ حەڵاڵە بۆیان بە کاملی ئەو قورئانەی داگردووە ئەوە عەلیمی خوای پەروەردگارە و ئیمامی شەعبی ئەفەرمێت ئەنزلناه یعنی هەر لە بیدایەتی قورئان و لە بیدایەتەوە دامان گردووە هاتووە بۆ ئاسمانی یەکەم عەبدوڵای کوڕی عەباس ئەفەرمێت ئەلەوە بە گۆرەی سەبەب ئەو قورئانە دابەزیە فی لەیلەتی القدر لە شەوی قەدرە ئەو لەیلەیەش لە مانگی ڕەمەضاندایە شەوی قەدر لە تەقدیرەوە هاتووە براکانم ئەلەو شەوەدا خوای پەروەردگار يقدر الأمر ما شاء من أمره إلى سنة القابلة ئەوەیە ئەلەو خوای پەروەردگار تەقدیری ئەو ساڵەی پێش ئەنووسێت فڵان ئەبێ ئەونە بژێت فڵانە کەس ئەبێ بە فڵانە شت بڕوا فڵانە کەس جەهەنمیە فڵانە کەس بەهەشتیە فڵانە کەس ئەمرێت و عەکریمەی کوڕی ئەبوو جەهل ڕەزای خوا لە عەکریمە بێ و لەعنەتی خوا لە ئەبوو جەهل بێت ئەفەرمێت ئەو شەوە ئەنووسرێت کە فڵانی کوڕی فڵان ئیمساڵ ئەچێ بۆ حەج عەکریمە ئەفەرمێت تەقدیرێکا خوای پەروەردگار ئەفەرمێت فڵانی کوڕی فڵان ئەبێ ئەمساڵ بچێ بۆ حەج کەواتە ئەو شەوە هەمووی تەقدیر ئەکرێ یا ئەوەتا لە ڕێزەوە هاتووە ئەو شەوە ئەڵێن فلانە کەس ذو قدر یعنی زۆر بەڕێزە یا ئەوەتا ئەو شەوە زۆر بەڕێزە ئینا ئەنزلناه فی لەیلەتی القدر وما أدراك ما ليلة القدر تۆ چزانی ئەی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ليلة القدر چییە وما أدراك تۆ چزانی بە غەی تەفخیم و تەعظیم و پرسیار هاتووە تۆ چوزانی ئەی پێغەمبەری خوا لەیلەت القدر چییە بەڵام لە قورئاندا هەچ کاتێ بوترێ وەما یودریکە خوای پەروەردگار خەبەری ناداتێت بەڵام بفەرمێ وەما ئەدراکە خوای پەروەردگار ئەفەرمێ چاوەڕوان بە ئێستا خەبەرت ئەدەمێ وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من ألف شهر ليلة القدر العمل فيه خير من ألف شهر کردەوە لەو شەوەدا عیبادەتکردن لەو شەوەدا خێری هەزار مانگ زیاتری هەیە نەک هەزار مانگ خير من ألف شهر خير بۆ صیغەی ئەفعلە بۆ ئەخیرە یعنی خیر لە هەزار مانگ زیاترە کە هەزار مانگەکە 83 ساڵ و چوار مانگ عیبادەتکردن لەو شەوەدا براکانم وەک ئەوە وایە 83 ساڵ و چوار مانگ عیبادەتی خوات کردبێ خير من ألف شهر تنزل الملائكة والروح فيها ملائكەکان لە هەموو ئاسمانەکان و ئەو شەوەدا ئەبەزن والروح فيها يعني في هذا الليل جبريل سەلامی خوای لەسەر بێت ئەلەو شەوەدا ئەبەزێت لەگەڵ مەلائیکەکانی ترا وەکو لە حەدیثێکی صحیحدا ئیمامی ئیبن کەثیر هاوردیەتی ئەفەرمێت مەلائیکەکانی خوای پەروەردگار ئەوەنە زۆر ئەبن وەکو بەردی سەر ئەرز زیاتر تخوا عەیب نییە ئێمە بخەوین تخوا عەیب نییە ئێمە لە بەخەڵ ژنەکانمانە بخەوین جبریل سەلامی خوای لەسەر بێت هەموو فریشتەکانی ئاسمان لە ئاسمانەوە دائەبەزن تێن بۆ لای ئێمە سەلاممان لێ ئەکەن تەقدیرت ئەنووسن تۆ جەهەنمیت یا بەهەشتیت بۆ لە تۆی جێگا ئەخەوی لە ساڵێکا بوو ئەم شەش حەوت ڕۆژە هەڵناسی لە سوژدەیا خۆت هیلاک بکەی بە پاوە خۆت هیلاک بکەی بۆ ئەوەی خوای پەروەردگار ڕەحمت لێ بکا تخوا چۆن لە ڕوومان بێت جبریل خۆی و عەمامە سەوزەکەی دابەزێت لەگەڵ هەموو فریشتەکانی ئاسمانە ئێمەش ماڵەوە بخەوین ئەوان هاتوون بۆ ئەوەی ڕێز لە ئێمە بگرن تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر بفرمان خوا بأمر خوا دابزنا من كل أمر سلام من كل أمر أو من بمعنى بعتت يعني بكل أمر سلام همو أمرك. کە ئاشتی تا بێت، کە ئارامی تا بێت، ئەلەو شەوەیا دائەبەزێت، من کل امر سلام، سلام هی حتی مطلع الفجر، ئەو شەوە سەلامەتیە هەتا وەکو بانگی بەیانی، ئەو شەوە لە مەغریبەوە فریشتەی خوا دائەبەزێ هەتا بانگی بەیانی، حتی مطلع الفجر تتنزل الملائکە. کە برا بەڕێزەکانم ئەو شەوە قەدری ئەوەنەیە، شەوێکی موبارەک کە بەڕێزترین شەوە و بەڕێزترین کتێبی تیادا بەزیە کە قورئانەکەی خوایە و بەڕێزترین مەلائیکەی خوا کە جبریلە دایگردە بۆ بەڕێزترین مەخلوق لەسەر ئەرز کە محەممەدە صلی الله علیه وسلم. ئەو شەوە ئەوەنە بەڕێزە، هەوڵ بدەن دوای سونەتی پێغەمبەر بکەون صلی الله علیه وسلم، بەنەخوێنتانی لێتون بکەن، ئەو شەوە هەتا بەیانی بوەستن، ئەو شەوە عیبادەتی خوا بکەن، لەبەرئەوەی نازانین مەسیرمان چییە و چۆن چۆنیە. توخوا ئەگەر کەسێک تاجر بێت یا کەسێک معامەلەی هەبێت، بڵێن فڵانە کەس بڕۆی بۆ ئیشەکەت ئیساکە یەک و دەقات خێرەکەی، چۆن هەوڵی بۆ ئەدا و ڕاکا. براکانم لەیلەت القدر خیر من الف شهر، خێری لە هەزار مانگ زیاترە ئەو شەوە. کێ لە ئێمە ئەو خێرمان بەر بکەوێ؟ ئەوە خێری لە هەزار مانگ زیاترە بە شەرتێک لەیلەت القدری تیا نەبێ ئەو هەزار مانگە. بۆیە برا بەڕێزەکانم ئەوەنە فەزڵی زۆرە و ئاگەدار بین کە چۆن چۆنی تەحەڕی ئەو شەوە بکەین، بەدوای ئەو شەوەیا بگەڕێین. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەفەرمێت لە دەشەوی ئەخیراتا کەس نازانێت لە دەشەوی ئەخیراتا، بەڵکو پێغەمبەر صلی الله علیه وسلم شەوێکیان زانی لە لەیلەت القدر کەیە، هاتە لای دوو سەحابە سەیرەکات دم بە دمیانە و خەریک مناقەشەکردنن، هەتا لە یەکیانی کردەوە و سوڵحیانی کرد، فەرمووی وەڵاهی هاتم پێتان بڵێم لەیلەت القدر فڵانە شەوە، بە بۆنەی ئێوەوە ئەوە لە فکرم چوو. کەواتە مناقەشەکردن لە دینا ئەوەنە خەتەرە. بۆیە ئەفەرمێت لە دەشەوی ئەخیرا بگرن، ئەفەرمێت فإن ضعف أو عجز، هەر کەسێ نەیتوانی بێتاقەتە، لە ڕیوایەتەکە ئیمامی عومەر ئەفەرمێت فی السبع الأواخر، لە حەوت شەوەکەی ئەخیرا، و هەر کەسێ نەیتوانی با شەوی تاکەکان دابنشێت، با شەوی 21 و 23 و 25 و 27 و 29 دابنشێ عیبادەتی خوای تیا بکا. و بۆیە هەندێ زانای تری ڕەئیان وایە، یەکێ لەوانە زەڕ ئەفەرمێت پرسیارم کرد لە ئوبەی کوڕی کەعب ڕەزای خوای لێ بێت، وتم ئەی ئوبەی ئەوە براکەت عەبدوڵای کوڕی مەسعود ئەفەرمێ لەیلەت القەدر ئەوەیە ئەگەر بێت و ئەو مانگی ڕەمەزان هەر هەمووی دابنشی یا ساڵێک هەر هەمووی دابنشی بەرتەکەوێ. فەرمووی ئەی ڕەحمەتی خوا لە عەبدوڵای کوڕی مەسعود بێت، ئەوە زانیەتی گەرەکیەتی خەڵک پشت نەداتەوە، قەسەم بەخوا شەوی 27ە. ئوبەی کوڕی کەعب ئەفەرمێت وەڵاهی شەوی 27ە، ئەوە بۆیە واویتە خەڵک پشت نەکاتەوە، و ئەم سەحابە بەڕێزەش ڕەئی وایە کە شەوی 27 بێت. کە برا بەڕێزەکانم بۆیە لە ئێمە دیار نییە لەیلەت القدر، بۆیە دیار نییە لەبەر دوو ئیسفادە. ئیستیفادە یەکەم ئەوەیە بەیان الصادق فی طلبها من المتکاسل، ئینسانێک کە صادق بێ و عیبادەتی خوا بکا جیا ئەکرێتەوە لەگەڵ تەمەڵەکانە کە لە تۆی جێیا ئەخەون. ئا ئەو دەشەوەیە چەنەها عومرت هاورد، چەنەها خەریکی کەسابەتی، خەریکی دنیا و ڕاکردنی، ئەفەرمێت ئەمە لە یەک جاکرێتەوە تەمەڵەکان لەگەڵ ئەو کەسانەی کە جوهدیان هەیە و خەریکی عیبادەتی خوان. دووهەم ئەوەیە السبب في تعیین، ئەوەیە کثرة الثواب المسلمین بکثرة الأعمال، ئەوەیە ئینسانی مسلمان بۆ ئەوەی خوای پەروەردگار ئەجر و پاداشتێکی گەلێ گەلێ زۆری بداتێ لەو شەوەیە لەبەرئەوەی عیبادەتی زۆری تێ ئەکا و فەزڵی گەلێ زۆرە. برا بەڕێزەکانم شەوی لەیلەت القدر فەزڵی گەلێ زۆرە. یەکێ لەوانە أن الله أنزل القرآن، أن الله أنزل فيها القرآن الذي به هداية البشر وسعادتهم في الدنيا والآخرة. یەکێ لە ڕێزەکانی ئەو شەوە ئەوەیە کە قورئانەکەی خوای پەروەردگاری تیا دابەزی کە هیدایەتی بەشەریەتی تیایە لە دنیا و لە قیامەتە. بەسە قەدر بۆ شەوی لەیلەت القدر کە قورئانی پیرۆزی تیا دابەزی. یەکێتر لەوانە ئەوەیە ما يدل عليه الاستفهام من التفخيم والتعظيم في قوله وما أدراك ما ليلة القدر، بە سیغەی پرسیار خوای پەروەردگار ئەفەرمێت تۆ چوزانی لەیلەت القدر چییە؟ کەواتە شتێ زۆر بەڕێزە. یەکێتر لە فائیدەکانی ئەو شەوە ئەوەیە براکانم عیبادەتکردن تیایە خێری هەزار مانگی زیاتری هەیە. یەکێتر لە فەزڵەکانی ئەوەیە. مەلائیکەکانی خوای پەروەردگار ئەو شەوە دائەبەزن و دانابەزن ئیلا خێر و ڕەحمەت و بەرەکەتیان پێیە. ئەو شەوە مەلائیکەکانی خوای پەروەردگار وەکو بەردی سەر ئەرز زیاتر بەس خێر و سەلامەت و ڕەحمەت و بەرەکەتیان پێیە. یەکێتر لە فائیدەکان و ئیسفادەکانی ئەوەیە کە سەلامەتی تایە ئەو شەوە شەڕ و عیقابی تیا نییە شەیتان ناتوانێت ئیشی تیا بکا. یەکێتر لە فائیدەکانی ئەوەیە خوای پەروەردگار لە فەزڵی ئەو شەوەیە سوڕەتێکی کاملی داگردووە هەتا وەکو ڕۆژی قیامەت ئەخوێنرێتەوە إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من ألف شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر هەتا وەکو نوێژی بەیانی هەتا وەکو فەجری صادق دەرەچێ و پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە حەدیثێکدا کە ئیمامی ئەحمەد ڕیوایەتی کردووە و ئیمامی ئەلبانی ڕەحمەتی خوای لێ بێت ئەفەرمی حەدیثەکە صحیحە من قام من, من قام ليلة القدر إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه وما تأخر. ئەفەرمی هەر کەسێ شەوی لەیلەت القدر هەسێ بە ئیمانەوە بە ئیحتیسابەوە ئەجر و پاداشتی لە خوا داوا بکە خوای پەروەردگار هەچی تاوانی پێشووت هەیە هەمووی لێت خۆشە بێ هەچی تاوانی تر هەیە بەرەو پیریت هەمووی لێت خۆشە بێ. ئیتر بۆ بخەوین ئەو شەوە ئەوەنە بەڕێزە ئەوەنە بە حورمەتە کەممان ماوە و عومرمانش کەم ماوە هەوڵ بدەین لەم شەش حەوت ڕۆژەدا ئەمن هو قائم آناء الليل ساجد يحذر الآخرة. تخوا ئەوە پێغەمبەر نییە صلی الله عليه وسلم ئەوە سەحابەکان نییە خوای گەورە ئەفەرمێت ئەوە کێ شەو بە پاوە وەساوە قانیتە ئەوە کێ هەر لە سوجدەیاتە لە قیامەت ئەترسێ و ئەو شەوەش نابێ بەوە ئەحیای بکەینەوە وەڵا پرسیار و جواب بکەن ئەمڕۆ کێ ڕۆیەتە سەرمان فڵانە لەعب کێ بردێتەوە فڵانە کاس فڵانە ساڵ بۆ کەی بوو ئەوانە هەمووی بیدعەیە لە دینا نییە بەڵکو پێغەمبەر صلی الله علیه وسلم ئەحیا لەیلە شەوەکەی هەتا بەیانی ئەوە بوو خەریکی شەو نوێژ بوو بە پاوە ئەوەسا پاکانی پێغەمبەر صلی الله علیه وسلم هەموو شەقی بردبوو واللهی ئەمەنە ئەوەسا بە پاوە سەحابە هەمویان خۆیان داوە بان گۆچانەکانیانە شەو نوێژیان ئەکرد. ئێمە خۆ ناتوانین کەسێک کە پێشنوێژی بکا ئاگدار بین مراعاتی ئەو شتە بکەین قەیچێکە با تۆزێ قورئان بخوێنێت تۆ بەرامبەر خوای پەروەردگار وەستاوی موناجات ئەکەی. داواکەم لە خوای پەروەردگار کە لە گوناهەکانمان خۆش بێت خوای پەروەردگار شەوی لەیلەت القەدرمان بە قسمەت بکا خوای پەروەردگار سەلامی مەلائیکەکان بڕژێنتە بانمانە لەو شەوەدا. یا ربی خودایە لەوانەمان بکەی کە ئەهلی بەهەشتین یا ربی خودایە لەوانەمان نەکەی کە ئەهلی دۆزەخن یا رب العالمین. یا ربی خودایە شیفای نەخۆشەکانمان بدەی خدایە ڕەحم لە مردوەکانمان بکەی خوایە لە گوناهەکانیان خۆش بی خدایە لە گوناهی دایک و باوکانمان خۆش بی خوایە ئەمن و ئاسایش بخەیتە وڵاتەکانمانەوە خوایە ئەوانەی کە دەسەڵاتدارن دڵیان پڕ بکەی لە ترسی خۆت ئیش بکەن بە کتابەکەی خۆت ئیش بکەن بە سوننەتی پێغەمبەرەکەی خۆت یا ئەرحەم الراحمین. لەبەرەوەی سەلاحی ئەوان سەلاحی ئوممەتە سەلاحی میللەتە سەلاحی هەموو وڵاتە خوای پەروەردگار لێمان خۆش بی. عباد الله إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون ولذكر الله أكبر. وأقيموا الصلاة.